شان. بەڵێ. پێویستە شانی شپانە. باوکە. ئەوە دایمە حەزم لە موفاجەئە و surprise و شتە. ئەوە چیە مامە؟ ئەوە چیە مامەی چی دەو مامە لێکەرەوە کاکە ئەوە چیە مامە ئەوە لێسەر؟ باوکمە. باوکتە؟ مامە چی مامە؟ ناوە ڕێزە. نا وەڵا ئەگەر ڕێز بێ من حەزەکەم هەر پێم بڵێ عوسە بە ڕووتی. مەقسەدم جل و شت نیە غەڵەت لێ نەکەی. بە یارمەتی مامە گیان. بەڵێ جا من هینی کچی ئەو ئەڵێم کچی ئەو من ئەو کچی منە. بەڵێ. با لێرەم قەیچەکە. بەس تخوا کە یەخەکەی وەکە با زۆر فەریح نەبێت. نا نا من قەت شتی کراوە زۆر ناکەم زۆر بە دەرەوە بێ. بەڵێ. بەخوا لەبەر خاتری ئەم جارەش ئەڵێم لەبەر خاتری ئاسیا خان هاتم. ڕاست دەکەی زۆر سوپاست دەی دەکەم وەڵا مەمنون. مادام وایە تابان خان بۆ یەکجاری شرواڵ و مراخانێکی بۆ من ناکەی؟ وەڵای من کوا جلی پیاوان نادورم. ئەی ڕانک و چۆغە؟ نا نا من ئەو شتانە نادورم هەر جلی ئافرەتان. ئەی با ئەی دە باشە کاکە ماکسیەکم بۆ ئەڵێم ماکسی هین دزداشەیەکم بۆ بدورە. نا مامە گیان مەجالمان بە با قیاسەکەی بکەم و درەنگ بە حەز دەکەم جلی. دەرگایە کچم ناچی؟ قیاسم بۆ کە. قیاسی بۆ کە کشمانەیە. ئێوە چیە باوکە وایە؟ تۆزێ باوکم ئەوها سەعبە چییە؟ لەوانەیە خڵەفا بێ وەنیە؟ نەوەڵا عەیبی نییە. وش ترسام زۆر. عەفو تخوا. ئەی کەسی شیریە نییە ڕووی بابی ئەوە ڕەش بێ کە لە دەرگایە باشە ئەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. بە شەرەفم بەرخۆی تۆ. ئەڕێ بەخۆ. چ پلانێکم دانابوو بامو عەقڵی ئەوێ خەیات بێنێ. خوا تۆ با کەمەرەکە شت بێ وەڵا هەم نا لێم تێک چوو نازانم وا زەنەقی تۆقانم. وش ئاسیا چی پێ کردم بێ بخانتی هەڵهاتم. چی بکەم شان ها نازانم لەو چێ ناوکەم کەوتبێ. داوای لێبوردنەکەم زۆر زۆر خەجاڵەتی لای تۆم. کاو باوکەڵی مناڵە بۆ تۆ بە مناڵ باوک کەزانی. وەختی تەلەفۆنە بمزانیا چ کەرپیایەک لە درگاییە. ئاسیایە. ئەلۆ ئاسیای خوشکم. ئا کاکە گیان بە دڵت بوو؟ زۆر بە دڵمە ئاسیا بە قوربانە بم چیم لێ ئەکەی خەریکە گڕەگرم. ئێ دە زۆر باشە کاکە گیان ئەوە ئینشاڵڵا مادەم بە دڵتە ئیتر ئەچینە داخوازی. ئەی دی باشە مەمنونم. دە دایکە دایکە ئیشمێ. پشیلە و شلە ماڵتانە هەیە؟ نەوەڵا چیە باوکە گیان؟ کەس نەبوو نازانم کێ بوو لە دەرگاییە چ سەگبابێک بوو لییە و دیار نەما. یانی چۆن کەس نەبوو باوکە؟ ئەی قابیلە پشتی ملی زەلامێ بگرم بیەنمە ژوورمە چیە لە درگا درا کەس نەبوو نازانم کێ بوو. دە باشە باوکە. ئێوە پشیلە و شتان هەیە وا باوکە ڕاهاتوو لەسەر ئەو. کەی قیاسی منەکەیت؟ نا من جلی وتم جلی پیاوانە نادورم مامە گیان. با جوابی لێ تێک دەمەوە. وێڵا دیتی؟ باشە. نا. دەرگایە کچم دەرگایە. دە باوکە قیاس مەکە چی دەرگایە؟ چیە؟ ئای. ئای. عەجیب. ئەمە کێ لە دەرگایە ڕاکا؟ ئەوە چی یانی؟ ماڵی ئاسیای خوشکم ئەمە نە خۆڵیان هەیە؟ سەیرە. پشیلە بوو؟ کورە پشیلە سەگە خۆی کردو بە ناو خۆڵێ. ئەمرتان نەمێنێ بۆی کە لە دەرگایە ڕاکا. سلام علیکم. کەس نەبوو. هەستەکەم مناڵی گەڕەکە چونکە بە بەکر فێر بوو فشەوشتیان بۆکە ئەی دەچوزانم. بێڵە ئیشەکەمان بکەین مامە گیان کاتەکەم درەنگە باوەڕکە جلی عالەمم لەلایە. زۆر بەخێر بێی زۆر زۆر. سوپاست دەکەم بەڕێزیت. نازم وەڵای هەموویم لێ تێکچە زانی باوەڕکە. ئەی تۆ بۆ یەک شت ناکەی تابان خان بۆ قیاسەکەی من ناکەینەوە وەکو سوتفە لە درگا بدرێتەوە جارێکی کە بچمەوە. من وتم جلی پیاوان نادورم بەڕێزم. ئەی خۆ ماکسی ئەڵێم ماکسی مەقسەد بەوە نیە کە یەکجەری لەبەر یەکەم زاشەکە ئەو بۆ هاوینیش فێنە لە ژێرەوە نیە فێنکە هەوا لێیە پشوو عەینە موبەڕیدە عەینە. بەسەر چاو بەسەر چاو با قیاسی جارێ ناوقەوە بگرم. ناوقەم بەڵێ چۆن ڕاوەستم؟ پشکەرەوە زەحمەت نەبێ. پشکەرەوە بەسەر چاو. فەرموو بەڕێکی ماشەڵڵا. چی بکەم؟ هێواش هێواش. ماشەڵڵا. سەری لێ شێوان. ماشەڵڵا ناوقەی زۆر زلەوە چییە پا؟ ڕێجی بەکەم مەحاولە. 141ە. 141. 141. بە ناوی عوسمان؟ ئا مامە عوسمان مامە عوسمان. نە نە مامەکەی نەنووسی ها چەتی و تۆپێنم. باش باوکە. بەس وەڵا ئەمە بۆ تۆ نابێ. هەر ئەوەشە پێیە؟ ها نا نا نا. پێتە؟ شانسم هەستاوەتەوە. پێمە مامە گیان حەزەکەی تۆ ئەمە بگرە. شەربەتێکی پرتەقاڵە بۆ نەکەم و. نا وەڵڵا وتم ئەڕۆم ماڵەوە لەوە چێ ناکەشم کەوتبێت زۆر ڕاست نەکەم بەڵێ. ئەمە لێرەیا بیگرم؟ بەڵێ بەڵێ. بەرێمە خوارەوە؟ بەڵێ بەڵێ. باوکەڕۆ. چی بوو؟ یان بەسەری پەنجەما قەینا تۆ خۆش بیت. ماشەڵڵا هینی زەڕافەی باڵا شتە. نا نا زەڕافە بۆ شەخسیەتی من جوان نییە توانی بڵێی باڵا و بەرزە. بەڵێ بەڵێ. ئیعتیادییە. وەڵاهی ئەدی زەحمەت بزانێ تۆ چەنە؟ ئە سەیری کە چەتی. پێم شەرمە. 240. 240. ئا بنووسە بنووسە مامە عوسمان 240. ئەگەر لە خۆ بێ با نەیبات ئەم چاو شتە. ئەمە تەواو تۆ ئیشەڵڵا دشداشێکی جوانێ بۆ کەین قیاسێ ماوە تای کە مامە گیان بە یارمەتی خۆ. ئەڵێم دە تۆ زانی چۆن یەک دەقە واز لە قیاسات بێنە یەک پرسیاری تایبەتم هەیە وەلو تۆزێ شەخسیشە بەس هینە ئەڵێم تۆ مێردەکەو ماوە؟ باوکە تۆ قچە بەسەر ئەو پرسیارانەوە؟ باشە وەختی درگایە لە مەوقیفی عەلی جو سێمۆ. داوای لێبوردن ئەکەم باوکم ئەوە تۆزە حەزی لە پرسیار و شتە. چۆن ماون بە دەستیەوە؟ ئیتر ئەوەیە کەی بینیت. ئای ئەمە کێیە لە درگایەوە ڕوا؟ بەس بیگرم سەری لە لەشی جیاکەمەوە. شەر بێ نەڕۆم ئا لێرە دانیشم هەتا ئەو مناڵەیە بەس بزانم کێیە. ئەوە چیە پشیلەکەیە؟ دانیشم بۆی بەس بیگرم ملی لە لەشی جیاکەمەوە. اشهد ان لا اله الا الله ئەمە یەک عەلاگە ببینم بڕوا خوایە ڕەحممان پێ بکە.